بەڕێزان، بەردەوامی لەگەڵتان. ئەمڕۆش دەستەکەین بە تەوەر و گفتوگۆکانمان. لە یەکەم تەوەرمانە یاخود لە یەکەم گفتوگۆمانە قسە لەسەر وزاکەین. بەگشتی ئەپرسین مەبەست لە وزە چییە، کارێگەرەکانی وزە لەسەر ژینگە چییە، بە چ شێوازێکە، هەروە بۆ ئەوی کە ئەو کاریگەریانەی وزە کەمتر کەینەوە لەسەر ژینگە، ئەتوانین لە ڕێگەی وزە نوێبووەکانەوە بۆ نمونە کاریگەریەکانی وزە بە شێوازێکی گشتی لەسەر ژینگە کەم بکەینەوە. وزە نوێبووەکان مەبەستمان لێی چیە؟ بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین و وەڵامی ئەم پرسیارانە و وەڵامی چەندین پرسیاری تر وەرگرین، ئێستا میوانداری زۆر بەڕێز سەرخێڵ هاوڕێمان کردووە کە بەڕێزیان خاوەنی بڕوانامەی ماستەرن لە بواری ئاوی ژێر زەوی. سڵاو لێبێ کاک سەرخێڵ، بەخێربێی. سڵاو لە ئێوە بینەرانیش. زۆر سوپاس بۆ تۆ. کاک سەرخێڵ، دەستپێکی گفتوگۆکانمان قسە لەسەر وزە بکەین، با بزانین مەبەست لە وزە چییە؟ بە نیسبەت وزەوە بریتیە لە با بڵێن تاقەیەک یاخود توانایەک یاخود ئینێرجیەک کە تۆ بتانی کارێکی پێ بکەیت. مەبەستمان لەو تاقە و توانایە چییە؟ بۆ نەباسی کاتێ باسی وزەی کارەبا ئەکەین، تۆ گەر کارەبا نەتوانیت بۆ نە گڵۆپێکی پێداگرسێنیت یاخود پاتریکی پێ شەحن بکەیتەوە، ئەو کاتە پێی ناوترێت وزە. یاخود بۆ نە باسی وزەی ئاوەکەین، چۆن سوود لە وزەی ئاو وەرەگریت؟ بۆ نە کارەبای لێ دروست دەکرێت. بە هەمان شێواز ئەم وزەیە وەکو زنجیرەیەک وایە لە سروشتا، وزە لە جۆرێکەوە ئەگۆڕێت بۆ جۆرێکی تر. زۆر باشە، کەواتە مامۆستا بە شێوازێکی گشتی کاریگەری وزە لەسەر ژینگە چییە؟ بە شێوەیەکی گشتی ئێمە دوو جۆر وزەمان هەیە. ئەوە ئەو وزانەی کە نوێ ئەبنەوە، ئەو وزانەی کە کۆتاییان پێت یاخود non-renewable یان پێوترێت، نوێ نابنەوە. هەردووکیان تەئسیر لەسەر ژینگە ئەکەن. ئەوانەی کە نوێ نابنەوە چ کاریگەریەکیان هەیە؟ ئەوانەی کە نوێ نابنەوە کاریگەریی زۆر خراپ لەسەر ژینگە دانێن. وەکو چیش؟ ئەوانەی بۆ نمونە ئەمە وزەی نەوت کە بەکارئێنین، نەوتی خاو کە بەکارئێنین، لە ڕووی ژینگەوە تەئسیرێکی زۆر زۆر جانبی هەیە کە تەئسیر لە پیسبوونی هەوا ئەکات. تەئسیر لە پیسبوونی خاک ئەکات، تەئسیر لە پیسبوونی تەنانەت دەنگیش ئەکات، تەنانەت تەئسیر لە پیسبوونی شەپۆلەکانیش ئەکات لە هەوایە، کەواتە پیسبوونەکان زۆریان زۆرە بەم سەرچاوانەی کە نوێ بنابنەوە. لە هەمان کاتا تۆ کولفەیەکی زۆر لەسەر ئەکەوێت لەبەرەوەی تۆ نوێ نابێتەوە، ئەبێت چارەسەر یاخود پشت بە وزەیەکی تر ببەستی لە هەمان کاتا و وزە نوێ ئەوانەی کە نوێ نابنەوە بۆنە لەژێر زەوی ئێمە دەریانەهێنین، کەواتە لە تەمەنی مرۆڤ نوێبوونەوەیان زەحمەتە، لەبەر ئەوەیە کە ئەڵێن تەئسیر لەسەر ژینگە ئەکات. باشە وزەی کارەباش لە وزە نوێنەبووەکانە وایە؟ وزەی کارەباش ئەگەر دوو لایەنەیە، ئەگەر ئێمە سوود لە وزە لە وزەی نەوت ببینین بۆ نمونە بەڵێ نوێ نابێتەوە، بەڵام ئەگەر سوود لە وزەی خۆر ببینین وەکو ئەو تەکنەلۆژیایی کە ئێستا هەیە بەکارهێنانی solar energy ئەو کاتە وزەی نوێ بووە، لەبەرئەوەی لە تەمەنی مرۆڤە ئەم وزەیە نوێ بێتەوە و تەواو نابێت. زۆر باشە، کەواتە وەکو بەڕێزت باست لێوە کرد کاریگەریە نەرێنیەکانی کە لە ڕێگای وزە نوێنەبووەکانەوە لەسەر ژینگە دروست دەبێت بۆ منە کاریگەری زۆر ئەبێت لەسەر ژینگە. بۆ ئەوەی کە ئەو کاریگەریانە کەمتر کەینەوە یاخود نەیهێڵین ئەتوانین وزە نوێبووەکان بەکاربێنین و کاریگەریەکانی کەمتر بێتەوە، هەروا بە وردیش قسە لەسەر وزە نوێبووەکان بکەین بزانین وزە نوێبووەکان چیە؟ وزەی نوێبووە گەر پێناسەیەکی بکەین بریتیە لەو وزانەی کە لە کاتی سەرزەویە یاخود لە کاتی تەمەنی مرۆڤا وزەکان بەردەوام نوێبنەوە و هەروەها کۆتایی نایەت، لەگەڵ نوێبوونەوەکە کۆتایی نایەت. بۆ نمونە وەکو وزەی خۆرمان هەیە، وەکو وزەی ئاویمان هەیە، وزەی بامان هەیە، wind مان هەیە و هەروەها هەندێک وزەمان هەیە لە ژێر زەوی دەرەکرێت بەڵام کۆتاییشی نایە. بۆ نمونە geothermal مان هەیە کە ئەو ئاوەی کە لە با بڵێن لە وڵاتە ڕۆژئاوایەکان کە سیستەمی گەرمی پێ دابین ئەکەن، ئەمانە وزەی نوێبووەن کۆتایی نایە. ئەم تەکنیکە بەڕێ لە هەموو کاری پێ ناکرێت لەبەرئەوەی کولفەی دانانی یاخود دروستکردنی ئەم infrastructure انە کە بۆ وزەی نوێبووە کارەکەن کولفەیەکی زۆر زۆری تێچێت، بەڵام ئەگەر بە مەودایەکی دوورودرێژ بیری لێ بکەینەوە ئەم کولفانە کاریگەری لەسەر ژینگە کەمەکەنەوە و کولفەیەکی زۆر زۆر کەمتری تێچێت، هەروەها بۆ human life با بڵێین یاخود ئەو ئیکۆسیستەمەی کە هەمانە تەئسیریان کەمترە لەسەر تێکدانی ژینگەکەمان. باشە ئەمانە پارێزراوترن وەک لە وزە نوێنەبووەکان؟ بەڵێ، وزەی بۆ باسی تیشکی خۆر بکەین، solar energy، ئەم وزەیە بەردەوام لە دروست بوونایە و بەردەوام تیشکی خۆر بۆ ئێمە یەت، کەواتە ئەم وزەیە بەردەوام نوێ ئەبێتەوە. ئەگەر بە بەراوردی کەین بۆ نە بە وزەی نەوت یاخود نەوتی ڕەش کە لە ژێر زەویا دەرەهێنرێت ئەم وزەیە نوێ نابێتەوە و دروست بوونەوەشی ئەستەمە یانی بە مەلاین ساڵ ئەم نەوتە کۆ بێتەوە لە ژێر زەویا و دروست دەبێت کەواتە دروست بوونەوەشی لە تەمەنی مرۆڤا ئاسان نییە سەرەڕای کە ئەو لایەنە پیسبوونە ژینگەیەکەشی کە چەند قاتە با بڵێین ئەتوانم بڵێم بۆ نمە سێ ئەوەندەی کە وزە نوێبۆکانە بە شێوەیەکی گشتی. باشە وزە نوێبۆکان هیچ کاریگەریەکی نەرێنی دروست ناکات لەسەر ژینگە وەکو وزە نوێنەبۆکان؟ خۆی کاریگەریەکە چۆنە بۆ نمونە ئێمە گەر وزەی نوێبۆوە بەکاربێنین ئایا ئێمە بەهۆی ئەم وزە نوێبۆوە دەستکاری ژینگاکەین؟ بۆ نمونە باسی کەین تۆ وزەی هەوات هەیە بۆ نە wind power مان هەیە کە کارەبای لە دروست دەکرێت ئایا بەهۆی ئەم وزەی کارەباوە تۆ بۆ نە ڕێگا ئەبیت بۆ شوێنەکە بۆ نمونە لەسەر شاخێک دروست دەکرێت لە بەرزایەک دروست دەکرێت کە هەوای هەبێت ئەم ڕێگایە ئایا لەو ڕێگایە تراکەکان ئەو تراکانەی کە مەوادەکانە گوازنەوە لێچوونیان هەیە؟ لێچوونیان نییە، یاخود ئایا تا چەند خەڵکی تر بە ئاسانی ئەتوانێت دەستی بگات بەو شوێنە و کە تێکدانی سروشتی ئەو ناوچەیە لە ژینگەی سەوزایی ناوچەکە بۆ نموونە و هەروەها لە ژینگەی خاکی ناوچەکە بۆ نمە گەر مەوادێکی کیمیایی لەو ناوچەیە بەکار بێنن بڕژێت تەسیر لە ئاوی ژێر زەوی ئەکات بۆ نموونە کەواتە بەڵام پیسبوونەکە کەمترە بە بەراورد بە پیسبوونەکە و مەودایەکی درێژتر ئێمە ئەتوانین ژینگەکە بپارێزین بە هۆی وزە نوێبووەکانەوە. باشە بۆ نمونە ئەگەر کەسێک بیەوێت لەبری وزەی کارەبا بیەوێت لە ڕێگای سۆلاری یاخود تاقی شەمسی ئەو وزە کارەبایی کە بیەوێت ئەو بڕە لەو ڕێگایەوە دابینی بکات بۆ نمونە ئەو ئامێری کە تۆ بەردەستی ئەخەیت یاخود ئەیکڕی بۆ ماوەیەکی زۆر بەش ئەکات یاخود چەند ساڵێکە و ئەبێ نوێ بکرێتەوە ئەمە چۆنە؟ ئەمە بەپێی جۆری ئامێرەکە ئەگۆڕێ بەڵام فکرەیەک هەیە کاتێک وزەی خۆر بەکارئەهێنیت لەوانەیە کۆمەڵێک لە هاوڵاتیان وا هەست بکەن کاتێک تۆ تاقە شەمسیەک دانێی لە ماڵەکەی خۆتا کارەبای هەموو ماڵەکە 24 سەعات ئەیات ئەمە لەسەر چی وەستاوە ئەم فکرەیە هەڵەیە لەسەر ئەو تاقە شەمسیە وەستاوە یاخود لەسەر ئەو cell انە وەستاوە کە تۆ لە تەکنیکی تیا بەکارهێنراوە لە سەربان دانێت چەند ژمارەی cell ەکان زۆرتر بێت تۆ ئەوەندە وزەی خۆر زیاتر ڕاکێشێت بۆ خەزنکردن لە پاتریەکە وە چەند ژمارەی پاتریەکان لە ماڵەکەی تۆیا زیاتر بێت کارەبایەکی زیاتر ئەیات بە تۆ کەواتە تەکنیکەکە بەو شێوازەیە ینی بەو شێوازە نییە کە تۆ panel ێک یاخود cell ێک لە سەربان دانێت و بڵێ کارەبای 24 کاژمێری مەبێت وەستاوە لەسەر پاتریەکان لەسەر ژمارەی cell ەکان و تەکنیکەکانیش جیاوازە بێگومان ڕۆژ بە ڕۆژ تەکنیکی تازە لەم بوارەیە لەبەرەوەی ژینگەپارێزانی جیهان ئێستا بەرەو ئەوە ڕۆن وزە نوێبۆکان بەکاربێنین چونکە ئێمە کێشەی زۆر گەورەمان بریتە لە چی؟ بریتە لە گەرمبوونی گۆی زەوی بریتە لە greenhouse gas کەواتە ئەمانە بەرەو ئەوە چین ئێمە هەنگاو بنێن بەرەو renewable energy ەکان ئەو وزانەی کە باشە گەر گۆی زەوی گەرم بێ بۆ نمونە کاریگەریە بێ لەسەر وزە نوێنەبووەکان؟ لەسەر وزە نوێنەبووەکان؟ بەڵێ. گۆی زەوی گەرم بوونەکەی چۆنە خۆی بۆ نمونە کاتێک ئەو گازانەی کە دژ بە با بڵێن دژ بە چین دژ بە ژینگەن ئەرژێتە هەواوە کە بەهۆی چیەوە ئەم گازانە ئەڕژێن بەهۆی ئەو وزانەی کە نوێ نابنەوە بۆ نمونە نەوت وەکو گازی CO2 لە سووتانی ئۆتۆمبیلەکان، لە سووتانی کارگەکان، ئەمانە چییە بێت گازی CO2، گازی بۆ نمونە nitrous oxide بەکارێنن. ئەمانە چین؟ ئەمانە ئەچێتە بەرگە هەوای زەویەوە. لە بەرگە هەوای زەویە ئەم تیشکانە ئەدرێنەوە، نایەڵێت بچێتە دەرەوەی گۆی زەوی. کەواتە بە شێوەیەکی قەتیسماو لەم بەینە ئەو پلە گەرمیی زەوی ئەگەڕێنەوە بۆ سەر زەوی و جارێکی تر پلەی گەرمی سەر زەوی بەرز ئەکەنەوە بەم شێوازەیە زنجیرەکە. باشە کاک سەرخێڵ ئەزانین ڕەنگە زۆر کات ئەوەمان بیستبێ بەهۆی شۆرتی کارەباوە بینا و باڵەخانە و ڕەنگە زۆر کات بازاڕەکانیش گڕیان گرتبێت ئەگەر بێت و سۆلاری یاخود تاقی شەمسی بەکار بێنرێت بۆ نمونە بۆ سەر و گیانی هاوڵاتیان پارێزراوترە بێت یاخود بە هەمان شێوەی وزەی کارەباشە بێت؟ تەبعەن وزەکە هەر وزەی کارەبایە بۆ نمونە گەر لە solar ەوە وەری بگریت و هەروەها گەر لە non renewable ەکان لە نەوتەوە وەری گریت وزەکە هەرتووچی هەر وزەی کارەبایە بەڵام ئەوە ئەوەستێتە سەر چی ئەوەستێتە سەر هۆشیاری هاوڵاتیان یاخود هۆشیاری دانیشتوان بۆ نمونە گەر باسی ئەوە بکەین ئێمە کە گڵۆپێک ئەکوژێنیتەوە لە ماڵەکەتا گڵۆپێکی زیایە لەوانەیە بۆ نمونە تۆ بڵێی تەسیر لە ئاوی ژێر زەویەکە تەسیر لە ئاوی ژێر زەویەکە لەوانەیە هاوڵاتیەک سەرنجی ڕاکشێت بۆچی من لە ماڵی خۆما گڵۆپێ بکوژێنمەوە تەسیر لە ئاوی ژێر زەویەکات یاخود لە سامانی نەوتەکات یاخود لە ماڵێکا ئەگەر من بە هاوڵاتیەک بڵێم کە کاتێک دەمودان ئەشۆیت پاکێکەیتەوە ئاو کەمتر بەکار بێنە لەبەرەی ماتۆڕەکانی دایرەی ئاو بۆ نمونە تووشی داخوران و کێشە ئەبن ئەی ئەم ئەمە چۆن تووشی کێشە ئەبن لەبەر ئەوەی تۆ. ڕێژەیەکی زیاتر لە ئاو بەکاربێن، ئەوان ڕێژەیەکی زیاتر پێویستیان بە وزەیە بەکاری بهێنن بۆ پاککردنەوەی ئاوەکە کە ئەگات بە دەستی تۆ. کەواتە بەم شێوازەیە پیسبوونەکە long term effect ی هەیە. من لە ماڵی خۆم ئاو زیاد بەکاربێنم تەئسیر لە هەموو infrastructure ی بۆ نە ئاوی وڵاتەکەم ئەکات یاخود لە وزەی وڵاتەکەم ئەکات. لە ماڵی خۆم سەیارەیەک ئۆتۆمبێلێک زیاتر لە ماڵەوە بەرمە دەرەوە تەئسیر لە ئاو هەوا ئاو ئەکات، تەئسیر لە هەوا ئەکات، تەئسیر لە خاکەکەشم ئەکات کە بڕن، سەرەڕای ئەوەی کە پیسبوونی دەنگیش لەگەڵ هەمان کاتا بە دوای خۆیا ئەهێنێت. زۆر باشە کەواتە لە هەموو جیهانا بەپێی ئاگاداری بەڕێزت تا چەند گرنگی بەوە دراوە کە لە ئێستایا زیاتر وزە نوێبووەکان بەکاربهێنرێت؟ وزە نوێبووەکان لە هەموو جیهان هەنگاوی بۆ نراوە، بە تایبەتی بۆ نمونە وڵاتێکی وەکو ئەڵمانیا، وەکو نەمسا، ئەو وڵاتانەی کە لە ڕووی تەکنۆلۆژیاوە پێشکەوتوون، نەک تەنها بۆ نمونە وڵاتێکی وەکو سین پاشماوەی مرۆڤەکانیش کە بەکارەهێنێتەوە بۆچی بۆ پەینکردنی کشتوکاڵی، کەواتە یانی تەنها مەبەستەکە لەوە نییە تەکنیک سوود لە خۆر وەربگرین یاخود سوود لە هەوا وەرگرین، سوود لە پاشەڕۆکانی مرۆڤیش وەرگرێت، سوود لەو پاشەڕۆیانەی کە لە ماڵەکانەوە هێندە دەرەچێت. پێشکەوتووە زە. بەڵێ. بەڵێ. سوود لەو پاشەڕۆیانە وەرئەگرێت بۆ نە بۆ پەینکردن، بۆ دروستکردنی گاز هەم سوودیان لێ وەرەگرێت کە گازەکە جارێکی تر ئەتوانێت وەکو وزەیەکی تر بەکاری بێنێت. کەواتە وزەکە لە شێوەیەکی تر ئەگۆڕێ یاخود پیسبوونەکە لە شێوەیەکەوە گۆڕێ بۆ وزەیەک کە ئێمە ئەتوانین سوودی لێ وەربگرین. بەڵێ. بەڵێ. کەواتە وەکو لە سەرەتایە باست لێوە کرد بۆ نموونە ئەو بۆچوونە هەڵەیە کە تۆ بڵێی تاقەیەکی شەمسی یاخود سۆلارێک دائەنێم لە ماڵەکەی خۆما بۆی کە بۆ ماوەی 24 کاتژمێر کارەبام پێ بات؟ بۆچوونەکە هەڵەیە بەڵێ. وەستاوە لەسەر چی؟ وەستاوە لەسەر ئەو پەنەڵانەی کە کۆمپانیاکە یاخود لە ئەو باشە ئەتوانێت بەلایەنی کەمەوە چەند کاژمێر کارەبا دابین بکات؟ لەسەر ئەو ژمارەی ئەو پاتریانە وەستاوە کە لە ماڵەوە تۆ بۆ خەزنکردنی وزەکە بەکاریهێنیت. بۆ نمونە پاتریمان هەیە گەورەی لەوانەیە بتوانیت 5 کاژمێر 6 کاژمێر لە ماڵەوە بە بەردەوامی تۆ کارەبات بۆ نمونە ئەو کاتی کارەبای نیشتیمانی نیە تۆ توانی ئەو کارەبایە بەکاربێنیت یاخود ئەو وزەی کە لە ماڵەوە هەتە و ئەگەر ژمارەی پاتریەکان زۆر بێت بۆ نمونە بەڵام ئەی پێویستی تۆ لە ماڵەکەیا چیە بۆ نمونە بۆ گەرمکردنی ئاوە بۆ گەرمکردنی ماڵەکەتە یاخود بۆ بۆ هەر سەرچاوەیەکی تر بەکاری هێنیت هەتا پێویستیەکە زیاتر بێت کەمتر کاژمێری یاخود بەرهەمێنانی کارەباکەت کەمترە بێتەوە. باشە وەکو بەڕێزت ئاماژەت پێکرد ئێستا لە وڵاتە پێشکەوتوەکانا گرنگیکی زۆر ئەدرێت بە بەکارهێنانی وزە نوێبوەکان لە هەرێمی کوردستانا چۆنە ئەم بابەتە؟ لە هەرێمی کوردستانا تا ئێستا نەگەیشتۆتە ئەو ڕادەیەی کە ئێمە دڵخۆش بین بەم بابەتە یاخود بە بابەتی وزە نوێبوەکان لەبەرئەوەی بۆچی؟ لەبەرئەوەی ئێستا هاوڵاتیان دەسەبات بۆ شتێک کە کولفەیەکی کەمی تێبچێت و هەروەها ئاسان بەدەستەوە بێت بۆ ئێمە وزەی وەکو هەرێمی کوردستان وزەی نەوتیمان زۆرە لەبەر ئەوە هاوڵاتیان هەنگاو بەرەو ئەوەنێن نەوت بەکاربێن بۆ گەرمکردنی ماڵەکانیان هەروەها بۆ ئۆتۆمبیلەکان چی بەکارێنیت بە هەمان شێواز ئەمانە ئاسان بەدەستەوە یەن بۆ نە بەسیترین شت یاخود ئاسانترین شت چیە ساری کارەباییە ئەبینین لەم وڵاتە اهتمامی پێ نادرێت. یاخود وزەی هەوا کە سوودی لێ وەرگری ئیهتیمامی پێ نادرێت بۆ کولفەیەکی زۆری تێچێت و ئێمە وزەیەکی ترمان هەیە کە نامانەوێ بیپارێزین و ژینگەکەشمان لە هەمان کاتا بۆ پیس ئەکات کاتە بەو شێوازە ئێمە ئەتوانین سوود لە وزە نوێبووەکان وەرگرین. باشە ئەگەر کەسێک وزە نوێبووەکان بەکاربێنێت پێویستی بە چ جۆرە لە خزمەتکردن و سیانەیەک هەیە ناو بەناو؟ بۆ نمونە ئەگەر باسی ئێمە تەنها ماڵێک بکەین بە شێوەیەکی بچووک پێویست دەکات ئەم پاتریانە پاتریەکانیش تەمەنی هەیە بۆ نە پاتری هەیە بۆ ساڵێک پاتری هەیە بۆ پێ ساڵ ئەتوانی بەکاری بێنی و ئەو cell انەی کە وزەی خۆرەکە ئەگۆڕن بۆ وزەی کارەبا یاخود تیشکی خۆرەکە ئەگۆڕن بۆ وزەی کارەبا ئەمیش تەمەنی هەیە لەوانەیە 10 ساڵ لەوانەیە 15 ساڵ بەپێی هەم بەپێی بەکارهێنانەکەی هەم بەپێی ئەو شەریکاتە یاخود ئەو تەکنۆلۆژیای کە تایە بەکارهێنراوە تەمەنەکەی ئەگۆڕێت کەواتە سیانەکەی بەپێی تەمەنی خۆی کە بۆی دیاری کراوە هەروە بەپێی بەکارهێنانی ئەوەی کە هاوڵاتیان بەکارێن ئایا زۆر بەکارین یا کەم بەکارێن. زۆر باشە جگە بۆ نمونە ئەوەی کە بتوانین لە ڕێگای سۆلارەوە یاخود ئەو تاقە شەمسیانەوە کارەبا دابین بکەین لە وزە نوێبووەکانە بۆ چ بابەتێکی تر سوودی لێ ئەبینرێت؟ ئێمە وزەی میکانیکیمان هەیە بۆ نمونە هەرچەندە لە وڵاتی ئێمەیە بەس بە ئەم بەش scale ێکی گەورە باسێکین وزەی میکانیکی وەکو چیش ئەو دەریا گەوران یاخود زەریا گەورەکان شەپۆلیان هەیە یاخود بەهۆی مانگەوە بەرز و نزمی ئەکەن ئێستا بیر لەوە کراوەتەوە سوود لەم جوڵەی ئاوە کە لە زەریاکانەوە بەرە وشکانی یەت و ئەگەڕێتەوە سوود لەم جوڵەی میکانیکیە وەرگیرێت بۆچی بۆ دروستکردنی تاقەیەکی تر کە چیە کە وزەی کارەبایە بەکارهێنی ئێستا هەنگاویان بەرەو ئەوە ناوە. شەپۆلەکانی دەریاوە. لە ڕێگای شەپۆلەکانی دەریاوە، کەواتە وزەیەکی میکانیکە ئەیگۆڕێ بۆ چی؟ بۆ وزەیەک کە ئێمە ئەتوانین بەکاری بێنین وەکو وزەی کارەبا، یاخود ئێمە ئاومان هەیە، ئێمە ئەتوانین سوود لە ئاو وەرگرین بۆ دروستکردنی وزەی کارەبا بە هەمان شێواز. تەنها ئەوەش نییە بۆ کارەبای لە دروست کەین، وەکو باسم کرد biomass مان هەیە، biomass چییە؟ Biomass پاشەڕۆی زیندەوەرەکانە، هەروەها هەندێک کات بە بڵێن دار بەکارەهێنرێت بۆچی؟ بۆ دروستکردنی هەنێک گاز کە ئێمە جارێکی تر گازەکە وەکو وزەیەکی تر وەکو سەرچاوەیەکی تر بەکارەهێنین، کەواتە مەرج نییە ئێمە تەنها سوود لە خۆر وەرگرین و دروستکردنی وزەی کارەبا، بەڵام بیرۆکەکە چۆنە؟ بیرۆکەکە لەوەیە کە ئێمە وزەی ڕێژەیەکی زۆر تیشکی خۆرمان هەبێت بۆ سوودی لێ وەرنەگرین بۆ وزەی کارەبا بۆ نا پەنا بەرینە بەر وزەی نەوتی بەکاربهێنین کە نوێ نابێتەوە. خۆی بیرۆکەکە لەوەوە سەرچاوەی گرتووە، هەم هەروەها پیسبوونی ژینگەکەش بە هەمان کاتە. کاتێک تۆ وزەی نوێنەبووە بەکارهێنیت، ئێمە سێ شت هەیە زۆربەی کۆمپانیا جیهانیەکان وەکو term بەکاری هێنن، ئەڵێ چی؟ ئەڵێ جارێکی تر تۆ بەکارهێنانی کەم بکەرەوە وزەی نوێنەبووە. بەکارهێنانی کەم بکەوە و هەروەها بەکاری بهێنەرەوە جارێکی تر و جارێکی تر شتێکی تری لێ دروست کە. ئێستا زۆربەی ڕێکخراوە نێودەوڵەتەکان لەسەر ئەوە ڕێکەوتوون کە خاڵی یەکەم و دووەم یاخود option ی یەکەم و دووەم ئەبێت زۆرترین پشکی پێ بدرێت. بۆچی؟ کاتێک تۆ لە ماڵی خۆتا ئاوەکە کەمتر بەکارێنیت و یاخود ئەو ئاوە گەر حکومەت یاخود لایەنی پەیوەندیدار چی بکات جارێکی تر treatment ی بۆ بکات جارێکی تر پاکی کاتەوە کەواتە ئەم دوو خاڵە ئەبێتە چی؟ ئەبێتە ئەوەی تۆ کەمتر سەرچاوەی وزەی نوێنەبووە بەکاربێنیت و هەروەها پارێزگاری لە ژینگەش ئەکەی لە هەمان کاتدا. ڕاستە تەنانەت زۆر کات کۆمپانیا زەبەلاحەکانی دنیاش گرنگیکی زۆریان ناوە بە بەکارهێنانی وزە نوێبووەکان، یەکێک لەو کۆمپانیانە کۆمپانیای ئەپڵە کە بینی بە چواردەوری بیناکەی خۆیان وزەی نوێبوو تاقی شەمسی بەکارهێناوە بۆی کە کەمترین زیان بگات بە ژینگەی وڵات. بەڵێ نەک هەر کۆمپانیاکان زۆربەی ئەو زانکۆیانەی کە ئەو بەشانەی کە بەشی فیزیایان هەیە یاخود بەشی ئەلکتریکیان هەیە کە پەیوەندی بە دروستکردنی وزە و ئەمانەوە هەیە ئەبینین لە بەشی سەرەوەی بیناکانیانە ئەم panel انەیان داناوە بۆچی هەم بۆ دراسەکردن لە هەمان کاتە هەم بۆ ئەوەی کە بە خوێندکارەکانیان بڵێن ئێمە هەنگاوە نین بەرەو ئەوەی کە وزەی نوێ بووەوە یاخود وزەی کە کۆتایی پێنایەت ئێمە ئەم وزەیە بەکاربێنین لە هەمان کاتیشە ئەم خوێندکارانە ئەتوانن بە وڵاتانی دنیاە کە خوێندکاری بیانیان هەیە ئەم فکرانە ئەم بیرۆکانە بەرنەوە سوودی لێ وەربگرن. ڕاستە ئەو panel انەی کە دائەنرێت بۆ نموونە ئەگەر هەر وزەی کارەبا بە نموونە وەرگرین panel ەکان نرخی گرانە بۆیە هاوڵاتیان لێرە ڕەنگە کەمتر گرنگی پێ بەن بە وزە نوێبووەکان یاخود هۆکارەکەی تۆ بۆ چیە گەڕێنیتەوە؟ Panel ەکە لەسەر ژمارەی cell ەکان وەستاوە، ئێمە بۆ نمونە گەر panel ێک دانێین بۆ نمونە مەتر و نیوێک بە مەتر بێت، با بڵێین وەکو dimension وەکو size ەکەی مەتر و نیوێک بە مەتر بێت، لەوانەیە cost ەکەی یاخود ئەو بڕە پارەی کە تۆ ئەیدەی 150 دۆلار بێت یاخود 200 دۆلار بێت، بەڵام کە هەنگاوی دواتر ئەنێی بۆ ئەوەی خەزنکردنی وزەکە بۆ کارەباکە ئەبینی پاترێکە نرخەکەی گرانترە بۆ نمونە ئەگەر سیستەمێک بۆ ماڵێک دانیت بۆ نمونە بتەوێت 5 ئەمپێر کارەبات بۆ بات بۆ لە 6 سەعاتە یا لە 7 سەعاتە ئەبینیت لەوانەیە کولفەی 2500 تا 3000 دلار کولفەی تێچێت بەڵام مەودای چەنە لەوانێتەوە 10 ساڵ بتوانیت سوود لە وزەیە وەربگریت ئەگەر بەراوردی ئەو cost ە بکەیت ئەبینیت باشە لە ماوەی ئەو 10 ساڵە بۆ نمونە ئەبێت دواتر panel ەکە بگۆڕی یاخود پاترێکە؟ ئەو کاتە تێست دەکرێت تەبەن ناو بەناو لەوانەیە تۆ بۆنە دوای دوو ساڵ سێ ساڵ بتەوێت تێستی efficiency بکەیت بزانیت تواناکەی تا چەند تاقەکەی ماوە تێست دەکرێت ئەگەر بۆ بەکارهێنان زیاتر توانرا بەکار بهێنرێت بۆ هاوڵاتی ئەوترێت تۆ دو ساڵی کە سێ ساڵی کە بەکاری بێنە و جارێکی تر تێستی بکەوە و هەروەها پاترێکانیش تێست دەکرێت ئەگەر توانای مابوو ئەویش ناگۆڕدرێت ئەگەر توانای نەمابوو پاترێکانیش ئەگۆڕدرێت بە هەمان زۆر باشە زانین لە هەرێمی کوردستانە کارەبای نیشتیمان و کارەبای مۆلیدە هەیە ئەو کاتە ئەتوانیت بۆ نمونە کارەبای مۆلیدەت نەوێ لە ڕێگای ئەم تاقە شەمسیانەوە بتوانیت ئەو چەند کاژمێرە کارەبایە بۆ خۆت دابین بکەیت. ئەتوانی دابینی کەی بەڵام وەک وتم بیرۆکەی هەڵە ئەوەیە کە ئێمە لە ماڵەکانا بۆ نمونە کاتێک کە تۆ پێویستت بە گڵۆپێک یاخود بە ژوورێک نییە دەبێ گڵۆپی ئەو ژوورە بکوژێتەوە چونکە ناتوانیت بۆ نمونە بە تاقی نوێبۆوە یاخود بە تاقی solar energy کارەبایەکی زۆر دابین کەی بۆ کاتژمێرێکی زۆر لەبەر ئەوە هاوڵاتیان ئەبێ هۆشیار بنەوە لەوەی کە لە ماڵەکانیان کەمترین کارەبا بەکار بێنن چ لە ڕووی گڵۆپەوە چ لە ڕووی heater ەوە یاخود هەر پێویستیەکی تر لە ماڵەکانیان. زۆر باشە هەر لەسەر وزە نوێبووەکان ئەگەر شتێک مابێت بە گرنگی بزانی بەڕێزت لێرەوە بە ئێمە و بە بینەرانیشی بڵێی من دێمەوە بۆ لایەنە ژینگەیەکەی. وزەی نوێبەوە و وزەی نوێنەبەوە. وەک باسمان کرد وزەی نوێبەوە ئەو سێ خاڵەی کە باسمان کرد کە پێیان ناودرێت three Rs in لە زۆربەی کۆمپانیا نێودەوڵەتیەکان، وزەی نوێبەوەکان بەکارهێنانەوەی ئاسانە و هەروەها کەمکردنەوەی پیسبوونی ژینگە ئاسانە و هەروەها ئێمە جارێکی تر ئەو کولفەیەی کە لە وزە نوێنەبووەکانا سەرفیەکەین بۆ دەرهێنانی بۆنە لە ژێر زەویا وەکو نەوت، ئێمە ئەتوانین تەکنیکی نوێی پەرە پێ بدەین لە وڵاتەکەمانە یاخود لە ماڵەکانمانە بۆ ئەوەی بتوانین بۆ مەودایەکی درێژتر ئێمە ژینگەکەمان بپارێزین. باشە کەواتە لە ڕێگەی وزە نوێبووەکانەوە، بەکارهێنانی وزە نوێبووەکانەوە ژینگە بە هیچ شێوازێک زیانی پێ ناگات؟ ئەوەی هەتا ئێستا هەیە، ئەوەی ئەو توێژینەوانەی هەتا ئێستا هەیە، یەکەم option یاخود یەکەم ئیختیار کە دانراوە کە پارێزگاری لە ژینگە ئەکات وەکو بەرهەمێنانی وزە، وزە نوێبووەکانن یاخود بۆنە وزەی خۆرە یاخود وزەی ئاوە کە پارێزگاری لە پیسبوونی ژینگە ئەکات. بەڵێ دەست خۆش بێ کاک سەرخێڵ سوپاس بۆ تەواوی زانیاریەکانە ماندوومان کردی هیوادارین ئێمەش بتوانین لە ڕێگای بەکارهێنانی وزە نوێبووەکانەوە سوودێکی باش ببینین لە وزە نوێبووەکان و چیتر ژینگەکەمان لە پیسبوون بپارێزین. سوپاس بۆ تۆ، دەستت خۆش بێت. بەڕێزان هاوکارانمان ڕاپۆرتێکیان ئامادە کردووە لەسەر ئەگزیما، بێگومان ئەزانین ئەگزیما یەکێکە لەو گرفتیانەی کە ڕووبەڕووی پێست ئەبێتەوە، بەڵام با بزانین لەو ڕاپۆرتەیە چۆن باس لە ئەگزیما کراوە، هەروەها هۆکار و چارەسەرەکانیشی چیە فەرموون. ئەگزیما یەکێکە لە نەخۆشیە باوەکان، مەترسی بۆ سەر ژیانی کەسەکە نییە، تەنها کەسی توشبوو توشی خوران سووربوونەوە، ئەستووربوونی پێست دەبێت کە زۆرجار حاڵەتێکی ناخۆش لای کەسەکە دروست دەکات. هەمیشە و بە بەردەوامیش ئەو کەسانەی توشی دەبن بە دوای چارەسەرەکانیدا دەگەڕێن، بە تایبەتی لەو وڵاتانەدا ڕێژەی ئەم نەخۆشیە زۆرە کە وەرزی زستانیان وشک و ساردە و بەهار و پاییزیان وەرزێکی خۆڵاوین. هۆکاری نەخۆشی ئەگزیما دەگەڕێتەوە بۆ هەستیاری، هەندێک کەس نەخۆشی ڕەبۆیان هەیە یان لە کاتی وەرزی بەهاردا تووشی پشمین و کۆکە ئەبن، چونکە کۆئەندامی بەرگریان لاوازە و لە کەسێکی ئاسایی زیاتر تووشی نەخۆشی دەبن، هەندێک جاریش لە هۆکارەکانی دیکە بەکارهێنانی مادەی پاکەرەوەیە کە خانمان بە بەردەوامی بەکاری دەهێنن. هاوکات ئەم نەخۆشیە لە ڕێگەی بەرکەوتن لەگەڵ هەڵگری میکرۆب یاخود بەکارهێنانی کەرەستەی دروستکراو دەبێت و لە هەندێک حاڵەتیشدا نەخۆشیەکە زگماکیە. هەر بۆیە ماڵپەڕ و توێژینەوە زانستیەکان لە زانکۆی هارڤاردی بەریتانی ئەو بابەتانەیان بڵاوکردۆتەوە کە ئەگزیما خراپ دەکەن. هەندێک خۆراک هەیە کە کاریگەری خراپیان هەیە لەسەر ئەگزیما و خراپتری دەکەن وەکو گۆشت، هێلکە، نان، پاستە، بەرهەمە سپیەیەکان، هەندێک جۆری ماسی و هەندێک جۆری چەرەسات. هەندێک مادە بەکاردەهێنرێن لە دروستکردنی جلوبەرگدا کە هۆکاری خراپتربوونی ئەگزیمایە. لەگەڵ هەموو ئەمانەشدا بچووکترین گۆڕانکاری لە کەش و هەوا کاریگەری لەسەر ئەو کەسانە هەیە، بەتایبەت نزمبوونەوەی پلەکانی گەرما. باشترە دووربکەویتەوە لە ژووری گەرم و گەرماوی گەرم، هەروا ئەو کەسانەی پێستیان وشکە باشترە سابوون بەکارنەیەنن. پێویستە جێگەی نووستنەکەت کەلوپەلەکانی لە لۆکە دروستکرابێت، پلەی گەرمی ژوورەکەش مامناوەند بێت بۆ ئەوەی کاریگەری لەسەرە نەبێت. هەر بۆیە چارەسەری نەخۆشی ئەگزیما بەوە دەبێت کە بەردەوام لە ژێر چاودێری پزیشکی پسپۆردا بیت و بەردەوامیش ئەو کرێمە شێدارکراوانە بەکاربهێنیت کە کاریگەری باش لەسەر تەندروستی مرۆڤ جێدەهێڵێت.